سڵاوتان لێبێت. باسی ئەمڕۆمان بریتیە لە زنجیرەی لاکاسا دێ پاپێل یاخود تاڵانی پارە، ئەمەش بریتیە لە ڕای خۆم. بێگومان بەشێکی زۆرتان شارەزای ئەو ناوەن و گوێتان لێ بووە، چ لاکاسا دێ پاپێل یاخود مەنی هێست یاخود تاڵانی پارە، ئەویش بەهۆی بەناوبانگ بوون و ئەو جمهورەی کە پەیدای کردووە. هەندێک شتان لەوانەیە لە ڕێی دزیەکەی سۆرانەوە گوێتان لێ بووبێت، هەرچەندە دزیەکە هیچ ئەو پەیامەی نەبوو کە لە زنجیرەکە باسی لێوە دەکرێت. بەهەرحاڵ باسی ئەمڕۆی ئێمە دزیەکە نییە بەڵکو زنجیرەی لاکاسا دێ پاپێلە یاخود تاڵانی پارە. بۆ ئەو کەمینانەی کە نازانن لاکاسا دێ پاپێل چییە، بەر لەوەی باسی بکەین ئاگاداری بن ئەو ڤیدیۆیە spoil ی زۆری تێدایە، بۆیە ئەگەر زنجیرەکەت بەشی چوارەم نەدیوە پێشنیار دەکەم کە سەرەتا بچی سەیری بکەیت ئەوجا بێ سەیری ڤیدیۆکە بکەیت، ئەگەرنا لەوانەیە زنجیرەکەت لێ spoil بێت. زنجیرەی لاکاسا دێ پاپێل زنجیرەیەکی ئیسپانییە کە تا ئێستا چوار بەشی لێ هاتووە، بەشی چوارەمیشی لە سێی ئەم مانگە بڵاوکراوە، واتە تەنها 5-6 ڕۆژێک بەر لە ئێستا. زنجیرەکە لە نێتفلێکس بەردەستە و جمهورێکی یەکجار زۆری پەیدا کردووە و دەتوانم بڵێم سەرکەوتووترین زنجیرەی ئیسپانییە تا ئێستا. سەرەتا با باسێکی کورتی بەشەکانی پێشتر بکەین. بەشی یەکەم و دووەمی زنجیرەکە باسی لە دزیەک دەکرد کەوا لەلایەن گروپێکەوە ڕێکخرابوو، گروپێکی شارەزا کە بەڕێوە دەبران لەلایەن کەسێکەوە بە ناوی پرۆفیسۆر، چەند کارەکتەرێکیشی تێدا بوو کە بە ناوی شارەکانەوە ناونرابوون. دزیەکەش لەو شوێنە دەکرا کە پارەی تایبەتی ئیسپانیای لێ چاپ دەکرا. ئەوە بوو بەشی سێیەم هات و بۆمان دەرکەوت کە زنجیرەکە باس لە چی دەکات. دواتریش درێژ بوویەوە بۆ وەرزی چوارەم کە ئەم مانگە پەخش کرا. بە کورتی ڕای خۆم لەسەر وەرزەکانی پێشتر دەردەبڕم، وەرزی یەکەم وەکو زۆرێک لە زنجیرەکان باشترین وەرز بوو بە درێژایی زنجیرەکە. بەشی دووەم تەواوکەرێکی نایاب بوو، ڕاستە هەمان material ی تێدا نەبوو، هەمان دیقە و جوانی تێدا نەبوو، بەڵام دەتوانین بڵێین تا ئاستێکی زۆر نزیک بوو لەو. دواتر بەشی سێیەم هات، ڕاست بڵێم بەشی سێیەم زۆر بەدڵی من نەبوو، لەگەڵ ئەوەشدا دەتوانم بڵێم وەرزێکی باش بوو، هەست دەکرد کە دەبێت وەرزێکی تر بەڕێوە بێت، ئەوە بوو وەرزی چوارەم هات و بە پەرۆش بووم تا وەرزی چوارەم وا بکات کە زنجیرەکە بەرەو پێش بخاتەوە و دووبارە هەمان material ی وەرزی یەکەمان پیشان بدات. سەرەتا با باس لە خاڵە بەهێزەکان بکەین و یاخود خاڵە ئەرێنیەکانی زنجیرەکە. یەکێک لە خاڵە هەرە ئەرێنیەکانی زنجیرەکە بریتی بوو لە کارەکتەری ئەلیسیا. کارەکتەرەکە ڕاستە لە بەشی پێشتر هاتە ناوی، بەڵام پێم وابێ زیاتر لەو بەشیان بەدەرکەوت لەگەڵ ئەو لێکۆڵینەوەیە کە لەگەڵ ڕاکێل دەیکرد، بۆمان دەرکەوت کە ڕاستە کەسێکی ئاوا دڵڕەقە، بەڵام لە هەمان کات دەبێ background ێکی تری هەبێت. حاڵەتی دووەم کە لە کۆتایی و ئاخیر مەقتەعی زنجیرەکە بینرا ئەویش بریتی بوو لەو کاتەی کە ئەلیسیا پرۆفیسۆری دۆزیەوە. خۆشتان دەزانن کە ئەلیسیا چەندە ڕقی لە پرۆفیسۆرە لە حاڵەتێکدا کە ئێستا تەواو تەواو وێران بووە بەدەست پرۆفیسۆر، چونکە هەم کارەکەی خۆی لەدەست داوە، هەم دەتوانم بڵێم ماڵی وێران بووە بەهۆی پرۆفیسۆرەوە، لەبەر ئەوەی ئێستا لەلایەن حکوومەتەوە بۆتە بە کەسێکی داواکراو. بۆیەش پرۆفیسۆر دەبینێتەوە. ئەمەیان بەڕاستی جۆرە سیناریۆیەکی زۆر زۆر ڕاقی بوو لە کۆتاییەکەیدا بینرا. ئەم دەرکەوتنەی ئەلیسیا و دۆزینەوەی پرۆفیسۆر جۆرێک لە metaphor یاخود لێکچوون پیشان دەدات، وەک بینیمان کە چۆن ڕاکێل لە وەرزەکانی یەکەم و دووەم پرۆفیسۆری دۆزیەوە لە کۆتاییدا دەستگیری کرد و بە هەمان شێوە لێرەش دەبینین کە ئەلیسیا هەروا پرۆفیسۆر دەبینێتەوە. هەمان سیناریۆ بەدی دەکرێت لە چیڕۆکەکەی ئەلیسیا کە ئێستا پرۆفیسۆری دۆزیوەتەوە، بەڵام دوو جیاوازی هەن لە چیرۆکەکەی ئەلیسیا. یەکەمیان ئەلیسیا کەسێکی زۆر زۆر دڕەقترە لە ڕاکێل، پێشتریش بینیومانە کە چۆن ئازاری ڕیۆی دا تاکو بتوانێت ڕاستیەکانی لێوە دەربخات. حاڵەتی دووەمیش دەگەڕێتەوە سەر پرۆفیسۆر. ئەلیسیا وەک خۆتان دەبینن دووگیانە، ئەمەش پرسیاری ئەوە دروست دەکات ئاخۆ پرۆفیسۆر هەوڵ دەدات ئافرەتێک بکوژێت یاخود بەرگری لە بەرامبەر ئافرەتێک بکات کە دووگیانە لە کاتێکدا دەزانێت کە ئەگەری هەیە منداڵەکەی بمرێت؟ یەکێکی تر لە ئەرێنییەکانی زنجیرەکە مردنی نایرۆبی بوو. لە سەرەتاوە کە زنجیرەکە بەشی چوارەم دەستی پێکرد لەو باوەڕدا بووم کە نایرۆبی دەمرێت و زنجیرەکە بە مردنی نایرۆبی دەست پێ دەکات، بەڵام ئەوە بووی بینیمان لە کۆتاییدا نایرۆبی هەڵسایەوە و زیندوو بوویەوە لە ڕێی نەشتەرگەرییەک کە دەتوانم بڵێم هیچ لە واقع نەدەچوو، بەڵام ئیدی بە جۆرێک هەڵسایەوە. ئەوە بوو لە کۆتاییدا و لە ئەڵقەی حەوتەم. مرد. مردنەکەی زۆر زۆر جوان بوو، مردنەکەی زۆر پێویست بوو لەبەر دوو هۆکار. حاڵەتی یەکەمیان بریتی بوو لە پرسەی نایرۆبی کە پرسەکەیان بۆ ئەنجامدا و شێوازی بردنی تەرمەکە بۆ دەرەوە، ئەمە بووە هۆی هاندانێک، بووە هاندەرێک هەم بۆ ئەو خەڵکانەی کە لە دەرەوە جۆرێک خۆپیشاندانیان دەکرد، هەمیش بۆ ئەوان کە لە ناوەوە بەرگریان دەکرد و هەوڵیان دەدا کە سەرکەوتوو بن لە کارەکەیان. حاڵەتی دووەم کە وای کرد مردنی نایرۆبی پێویست بێت ئەویش ئەوە بوو کە نایرۆبی دوای پرۆفیسۆر پێم وابێ کاریگەرترین کەسایەتی بوو بەسەر ئەوانی ترەوە، کەسایەتیەک بوو کە کەم کۆنترۆڵی خۆی لەدەست دەدا، زۆربەی جار کۆنترۆڵی هەبوو، هەروەها کەسێک بوو کە respect یاخود ڕێزی لەلایەن ئەندامەکانی ترەوە هەبوو. وای کرد گروپەکە بە جۆرێک بەخۆیاندا بچنەوە، ئەوە بوو لە کۆتاییدا تەنانەت پالێرمۆش هاتەوە ناو گروپەکە و جۆرێک لە ڕێکخستنەوەیان بەخۆوە بینی. یەکێکی تر لە خاڵە ئەرێنییەکانی ئەم وەرزە وەک گشت وەرزەکانی تر بگرە بە سێیەمیشەوە edit ێک و دەرهێنانێکی نایابی بۆ کرابوو، چ لە soundtrack دەڵێی، چ لە editing دەڵێی، چ لە تەسویر و سینەماتۆگرافی دەڵێی. خاڵێکی تر کە پێم وابێ ئەوەی لە social media ش بەدی دەکرا هەر ئەوە بوو، یەکێک بوو لە خاڵە هەرە بەهێزەکان، ئەویش دەرکەوتنی هەریەکە لە کەسایەتیەکانی مارسیلیا هەروەها بۆگۆتا بوو. ئەو دوو کەسایەتیە لەگەڵ ئەوەی کە یارمەتیەکی زۆری heist ەکە و تاڵانەکەیان دا، بە دڵنیاییەوە داهاتوویەکی گەورەتریش چاوەڕێیانە. کەسایەتی مارسیلیا کەسایەتیەکی نایاب بوو، ڕاستە هەندێک لە ئەکشنەکان مەعقول نەبوون، وەکو کەسایەتیەکە کەسایەتیەکی نایاب و دەرەجە یەک بوو دەتوانم بڵێم، هەروەها کەسایەتی بۆگۆتاش بە تایبەت ئێستا، سەرەتا نایرۆبی خۆشویست دواتر نایرۆبی لەدەستدا، ئێستا جۆرێک لە هاندەر هەیە تاکو ئەو وابکات زیاتر هەوڵ بۆ سەرکەوتنی تاڵانەکە بدات و لەوانەیە جاری واش لێ بێت کە هەوڵ بدات زیاد لە پێویست هەڵسوکەوت بکات و لەوانەیە کەسێکیش بکوژێت. خاڵێکی تری بەهێزی زنجیرەکە ئەویش کەسایەتی ڕامبۆ یاخود ئەو جێمس بۆند کە پۆلیسەکە بوو، لایەنێکی بەهێزی زنجیرەکە و بەڕای خۆم لەبەر ئەوەی بۆ یەکەم جار وای کرد کە دوژمنێکی لە خۆیان بەهێزتر هەبێت لە ناو زنجیرەکە، ئەمەش وای کرد کە ڕووداوەکان پێچەوانە ببنەوە، لە حاڵەتێکدا کە تۆ بەرامبەر کەسێک کە لە خۆت بەهێزتر هەڵسوکەوت دەکەیت دەبێ جۆری هەڵسوکەوتەکەت بگۆڕێت و لەوانەیە جاری واش هەیە بەرەو توندوتیژی بچێت. ئەمە خاڵە بەهێزەکانی بوون، ئێستاش با باس لە خاڵە لاوازەکانی زنجیرەکە بکەین. بەڕاستی ڕێزم هەیە بەڵام زنجیرەکە بە تایبەتی ئەم بەشەیان پڕ بوو لە خاڵی لاواز. با لە کاراکتەرەکانەوە دەست پێ بکەین و یەکەم کەس کاراکتەری پرۆفیسۆر. کاراکتەری پرۆفیسۆر کارەکتەرێک بوو کە تەواو ئەو وەرزە تەواو لاواز کرابوو. ڕاستە پرۆفیسۆر کاریگەری دەرەکی لەسەر بوو کە زانی ڕاکێل یاخود لیسبن دەستگیر کراوە، بەڵام لەگەڵ ئەوەشدا هەندێک لە پلانەکانی پرۆفیسۆر بەڕاستی پلانی لاواز بوون کە دەتوانم بڵێم وەرزەکانی پێشتر پلانی بەهێزتری هەبوو، هەروەها کۆنترۆلیشی لەسەر دزیەکە نەمابوو، وەک بینیمان حاڵەتێکی زۆر هەبوو کە بگرە ئەو هەر ئاگای لە دزیەکە نەبوو، هەر نەیزانی ئاخۆ لە ناو بانکەکە چی دەگوزەرێ. بە جۆرێک یان دەتوانم بڵێم ڕووداوەکان تەواو جیاواز بوون، لە ناو بانکەکە ئەوان هەوڵیان دەدا دزیەکە سەرکەوتوو بێت و زێڕەکە بیننە دەر، لە کاتێکدا دەمانبینی پرۆفیسۆر لە دەرەوە خەریکە خۆشەویستەکەی ڕزگار دەکات و خەریکی کارێکی تەواو جیاوازە. کەسایەتیەکانی تر کەسایەتی دێنڤەر و ڕیۆ، هەرچەندە ئەو کەسایەتیانە هەرگیز یەک لە خۆشەویستەکان نەبوون بە لای منەوە، بەڵام دەتوانم بڵێم ئەم زنجیرەیە و ئەم بەشە هەر تەواو شێوانراون ئەو دوو کەسایەتیە. یەکەمیان کارەکتەری ڕیۆ کە لە سەرەتاوە دەیگوت نەخۆشیم هەیە و ئەو جۆرە بابەتانە ئیدی نازانم لە بابەتەکە هاتبووە دەر و دەتوانم بڵێم هیچ کاریگەریەکی بەسەر زنجیرەکەوە نەمابوو. لە هەمان کاتدا دێنڤەر پەیوەندی ئەویش زیاتر لەگەڵ heist یاخود تاڵانەکە پچڕا و زیاتر بووە پەیوەندیەکی خیانەت و ئەو جۆرە شتان. نازانم ئەوانە هیچ پەیوەندیەکیان بە تاڵانەکەوە نەبوو، هیچ کاریگەریەشیان لەسەر کۆتاییەکەی نەبوو. کەسایەتیەکانی تر بەگشتی زۆربەیان لاواز بوون. ڕاکێل دەورێکی وای نەبوو. تۆکیۆ بەشی هەرە زۆری زنجیرەکە لە ناو قەفەزەکە بەسترابوویەوە یاخود لە ناو ژوورەکە. پالێرمۆ ڕۆڵێکی زۆری هەبوو بەڵام وەک خۆتان بینیتان ڕۆڵەکە تا ئاستێکی زۆر ڕۆڵێکی خراپ بوو. خاڵی تری لاواز هەن جگە لە کارەکتەرەکان. لاوازترین خاڵ یاخود. خراپترین خاڵی لاواز لە زنجیرەکە بریتیە لە flashback ی بێحەد و زۆر. یانی نازانم ئەو هەموو flashback ە چ مانایان هەبوو. هەر ئەوات دەکرد ڕووداوێک ڕوودەدات شەڕە هەموویان خەریکن عیلاجێک دەبیننەوە لەولا نارۆبی کەتووە بریندارە لەناکاو بابەتێکی تر دێتە ناو. نازانم بابەتی ئەوەی کە دووبارە بەرلین بێتەوە ناو هۆکاری چییە؟ هیچ کاریگەری بەسەر چیرۆکەکەی ئێستادا نەبوو. ڕای من لەبەر چەند هۆکارێک ئەو flashback ان تێخستران. یەکەمیان درێژکردنەوەی زنجیرەکە. ڕاستگۆیانە بڵێم بەشی سێیەم و چوارەم دەکرا لە زنجیرەیەکی کورتتر لە هەشت ئەڵقەش تەواو بکرێت. هۆکاری دووەمیش ئەوەیە کە نێتفلێکس تێگەیشتووە کە کەسایەتی بەرلین کەسایەتیەکی کاریگەرە بەسەر زنجیرەکەوە، بەسەر ناسرانی زنجیرەکەوە. هەر ئەوەش وای کردووە نەتوانن دەستبەرداری بن. پێیان وایە ئەگەر دەستبەرداری کەسایەتی بەرلین بن زنجیرەکە ئەو جمهور و ئەو هاندەرەی نامێنێت. بەڕای من وانیە، کەسایەتیەکی وەکو مارسیلیا، کەسایەتیەکی وەکو بۆگۆتا یاخود خودی پرۆفیسۆر خۆی یان تۆکیۆ، ئەمانە هەموویان دەکرێت ببن بە، ناڵێم جێگرەوە، بەڵام دەکرێت ببن بە کەسایەتیەکی بەهێز بۆ خۆیان. بەتایبەتی کەسایەتی بۆگۆتا پێم وایە کەسایەتیەکی هەمان ئەو شێوەیە لێ دەردەچێت لە ڕووی بەهێز و لە ڕووی توانای کاریگەری بەسەر زنجیرەکە و بەسەر چیرۆکەکە ئەگەر چیرۆکێکی معقول و ڕۆڵێکی گرنگ بدرێت. ئێستاش دەبینین کە کەسایەتیەکی تری بەهێزی ناو زنجیرەکە مرد، ئەویش نایرۆبی بوو. بە دڵنیاییەوە لە بەشەکانی داهاتوو بە هەمان شێوە نایرۆبیش بەو شێوازەی flashback ە دێنەوە ناو زنجیرەکە. یەکێکی تر لە حاڵەتە هەرە لاوازەکان ئەویش پۆلیسەکە بوو. ڕاستە باسم کرد پۆلیسەکە وەک کاریگەریەکی بەهێزی هەیە لەسەر چیرۆکەکە و لەسەر زنجیرەکە، بەڵام لە هەمان کاتدا کاریگەری لاوازی هەیە. بینیمان پۆلیسێک بوو لە هیچ نەدەترسا، چەند جار ڕومانەی بەرکەوت، چەند جار بگرە گولەی بەرکەوت لە جێیەک، دەتوانم بڵێم لە چوار لاوە گولەی لێ دەدرا، بەڵام ئەو لەبەر ئەوەی مدەڕعی لەبەر بوو ترسێکی وای نەبوو، بگرە بە تەنها بەرگری دەکرد و لە کۆتاییشدا ڕزگاری بوو. بەڵام یەک حاڵەت پێم بڵێن ئەگەر سەیر نەبوو، ئەویش حاڵەتی دەست بەسترانەکە و کردنەوەی دەستەکە کاتێک پالێرمۆ ئەوی هاندا تا دەستی بکاتەوە. کەسێک کە ئەوەندە توانای هەبێت و کە ئەوەندە بەرگری بکات و ئەوەندە بەرگەی شەڕ و ئاژاوە بگرێت و لە هەمان کاتدا کەسێک بێت کە assassin و بکوژ بێت، بەڵام نەتوانێت پەنجەی خۆی بشکێنێتەوە، یعنی بەڕاستی شتێکی سەیرە. دەکرا هەر لە سەرەتاوە ئەسڵەن بیرۆکەکە هی خۆی بێت، لەبەر ئەوەی ئەو کەسێکی assassin ە، یعنی پێم سەیرە کەسێک بێت کە assassin بێت و بکوژ بێت نەزانێت کە چۆن کەلەمچە یاخود چۆن دەستی دەکاتەوە. کەسایەتی مانێلا شتێکی زۆر زۆر نامعقول. یەکەم شت کەسایەتیەکە وەک دەبینن لە سەرەتای ڕووداوەکانەوە ئاگادار بووە، نەک هەر سەرەتای ئەو ڕووداوەی ئێستا دزیە ئێستا نا، هەر لە سەرەتای دزیەکە یەکەم جارەوە ئاگادار بووە و بگرە لەگەڵ ئەو گروپە بووە. چۆن دەزانین؟ لەبەر ئەوەی ئەگەر سەیر بکەن لەو کاتێک کە مانێلا پرۆفیسۆر دەبینێت مۆسکۆ هەر ماوە، خۆ دواتر لە دزیەکەی دووەم مۆسکۆ نەماوە. لەو حاڵەتەش یەعنی بێسەروبەری نێتفلێکس و دەرهێنەرەکانی پێوە دیار بوو، ئەویش بەهۆی ئەوەی کە تەنها لەو حاڵەتەی مانێلایان ویست تەنها ئەو حاڵەتە هێنایانە ناو زنجیرەکە، ئەگەر نا دەبێت پێشتریش هەبووبێت لە ناو گروپەکە، بەڵام نازانین هۆکار چییە کە تا ئێستا دیار نەبووە و لە ناکاو بەدەر دەکەوێت ئەو کاتەی کە پێویستیان پێیەتی. بابەتێکی تریش هەر لەبارەی مانێلا وەک خۆتان دەبین ئێستا بە تایبەت هۆلیوود هەمووی بووتە بابەتی بەرگری لە هاوڕەگەزخوازان و bisexuality و ئەو جۆرە بابەتە. من ڕای خۆم لەسەر ئەو بابەتە دەرنابڕم، شتێکە کە لە ڕۆژئاوا خەریکە پەرە دەسەنێت، ئیدی ئەوە بابەتێکی ترم باسی لێوە ناکەم، بەڵام ئەوەندە دەرکەوتنی لەناو زنجیرەکان و ئەوەندە پەیامی لەو شێوەیە بەڕاستی شتێکی بێمانایە لە زنجیرەکان. دەکرا ئەوانە کەسایەتی ئاسایی بن، هیچ ئەو جۆرە گۆڕانکاریان تێدا نەبێت. ئارتورۆ یعنی من تێنەگەیشتم ئارتورۆ ئەسڵەن بۆ هاتەوە ناو دزیەکە دووبارە هەر لە سەرەتای وەرزی سێمەوە نازانم ئارتورۆ چی دەکرد لە ناو دزیەکە. کەسایەتیەکە نە هیچ ڕۆلێکی هەبووە لە دزیەکە، نە هیچ ڕۆلێکی هەبووە لە هاندانی خەڵکەکەی دەرەوە، نە هیچ ڕۆلێکی هەبووە لە بەعکسەوە بەلاڕێرابردنی دزیەکە. یعنی بە تایبەت لە وەرزە هیچ هەر هیچ پەیوەندی بە بابەتەکەەوە نەبوو، لەولا خەریک بوو خەڵکەکەی هەڵدەخەڵەتاند. نازانم یعنی کەسایەتی ئەو ڕەزاگرانە. بۆچی هێشتا لەناو زنجیرەکە ماوە. بەگشتی وەرزی چوارەم بەڕاستی پڕ بوو لە کێشە و گرفت، یانی دەمان بینی بەشێک لە ڕووداوەکانی ناو زنجیرەکە بەشێکی زۆری ئەم وەرزە هیچ لەگەڵ واقع و لەگەڵ بیر ناگونجا. ڕاستە زنجیرەکە خۆی خەیاڵە، حاڵەتێکی زۆری تێدایە کە مێشک تەقەبوڵیان ناکا، بەڵام دەبێ وا دروست ببێت وەکو وەرزەکانی پێشتر بە تایبەت وەرزی یەکەم و دووەم دەبێت شێوازێک لە ڕێککەوتن و دروستبوونی ئەو حاڵەتانە هەبێت کە وا لە تۆ بکات بڵێ بەڵێ هۆکارەکەی ئەوەیە و هەر لەبەر ئەمەیە کە حاڵەتەکە بەم شێوەیە ڕوودەدات، بەڵام لە وەرزی چوارەم ڕووداوی زۆری لەم شێوەیە ڕوویدا. بۆ نمونە کەوتنی تۆکیۆ لە ژوورەکە، سەرەتا تۆکیۆ لە هۆش خۆی چوو بێ ئەوەی کەس بێتەوە کنی، بێ ئەوەی کەس وای لێ بکە هانیدا هەر بەهۆش خۆی هاتەوە. لەو سەیرتر هەڵسانەوەی نایرۆبی بوو. باش کاکە نایرۆبی عەمەلیاتی بۆ کراوە، عەمەلیاتەکەش لەلایەن کەسێکەوە بۆی کراوە کە هەتا ئێستا لە ژیانی عەمەلیاتی نەکردووە. کاکە کێشەمان لەگەڵ ئەوەشدا نییە، کاکە عەمەلیاتەکەی کرد کێشەمان نییە، باشە ئەو هەموو نامەعقولیە هەمووی وەلانێ. ئێ چۆن کەسێک عەمەلیاتێکی ئاوا بکات لەلایەن کەسێکەوە کە هیچ شارەزای عەمەلیات و نەشتەرگەری نییە لە ماوەی نیو ڕۆژدا هەڵدەستێتەوە؟ چۆنیش هەڵدەستێتەوە بە کەیف خۆی تێدەسوڕێتەوە یعنی لە کۆتاییدا بگرە ئەوەندە هێزی هاتبووە بەر دەمانتوانی بڵێن کە ئەکرێ هەر ئەو بەخۆی پۆلیسەکە لە ناو بات. ڕووداوەکان ئەوەندە گەیشت بوونە نامعقولی و ئەوەندە سەیر ببوونی دی تەوقعی هەموو شتێکت دەکرد. حاڵەتێکی تر کە زۆر زۆر نامعقول بوو ئەویش ئەوە بوو کە مارسیلیا چۆن توانی لە ماوەی کەمتر لە سەعاتێک و دوو سەعات بچێت بۆ جەزائیر لەوێ ڤیدیۆکە record بکات، ئەوجا هاتەوە لەوێش ڕاکێلی ڕزگار کرد بە جۆرێک لە پلانەکە کە پلانێکی گشتگیر بوو پرۆفیسۆر ئوان ڕێکیان خست بوو. دواتر کە ئەوە بوو کە ڕاکێلیان گواستەوە ئەو لە لای فڕۆکەکە و لە لای کۆپتەرەکە ئامادە بوو، یەکسەر ڕاکێلی هەڵگرت و دواتر چوون بۆ سەر بانکەکە. یعنی لە ماوەیەکی ئاوا کەم بگرە لە دووسێ سەعات چۆن ئەم هەم ڕووداوە ڕوویدا هیچ مەعقول نەبوو، یعنی هیچ ناخەوێتە ئەقڵ، هەر ئەسڵەن کاتەکەی یەک ناگرێتەوە. دەکرا کارەکتەرێکی تر بێتە ناو زنجیرەکە، کارەکتەرێکی لاوەکی شەرت نەبوو، کارەکتەرێکی سەرەکی یەکێک لە قوتابیەکان با زیاد کرابا، هیچ پێویستی بەو بەزمە نەدەکرد. بەگشتی ئەمە ڕای من بوو، وەرزێک بوو بەداخەوە دەتوانم بڵێم خراپترین وەرزی زنجیرەکە بووە تا ئێستا. خەڵکیش پێم وابێ بەشی زۆری خەڵک پێی وابووە لە social media ئەوەی ئاگام لێ بێ بەشێکی زۆری خەڵک بە دڵیان نەبووە یاخود کەمتر بووە لەوەی کە تەوەقعیان لێ دەکرد. یەک لەوانە خۆم کە بەڕاستی تەوەقعی زیاترم دەکرد، لانی کەم تەوەقعم دەکرد هەڵەکانی بەشی سێم ڕاست بکەنەوە، ئەوان نەک ڕاستیان نەکردەوە بگرە زیاتریشیان کرد. یعنی ئێستا لە وەرزی پێنجەم هیچ ئەمەلێکی وام نەماوە. خودا دەزانێت چی ڕوودەدات، بەڵام ئەو کۆرۆنایە ئەگەر ئینشاءاللە زوو تەواو بێت لەوانەیە وەرزی داهاتوو لە ساڵی 2021 پەخش بکرێت. لەوانەیە سەیری بکەم بەڵام ئەمەلێکی وام نییە، بە ئەگەرێکی زۆرەوە ئاوا زوو سەیر ناکەم، لەوانەیە بە مانگ بەسەریدا تێپەڕ بێت کە سەیری بکەم، مەگەر بێت و لە وێبسایتەکان rating ی زۆری پێدرابێت. بەڵام با باس لە rating ی ئەوەی داهاتوو نەکەین، با باس لە rating ی ئێستا بکەین. تا ئێستا ڕەخنەگران هیچیان لەبارەوە نەگوتووە، لەوانەیە هێشتا خەریکی سەیرکردن بن، بەڵام لەو باوەڕەدا نیم نە لە وێبسایتی Rotten Tomato نە لە IMDb خاڵێکی بەرز بەدەست بێنێت. من بەڕای خۆم تەنها شایانی 5 خاڵە، بگرە لەوانەیە کەمتریش، بەڵام هەندێک لە حاڵەتەکان بە تایبەتی لە حاڵەتی edit و soundtrack و ئەوانە کەمێک لە کارەکتەرەکانیش زنجیرەکەیان و ئەو بەشیان ڕزگار کرد، ئەگەر نا پێم وابێ شایانی چار و سێش دەبوو، لەبەر ئەوەی بەڕاستی وەرزێکی خراپ بوو. ئەمە ڕای خۆم بوو، بەم شێوەیە کۆتایی بە ڤیدیۆ ئەم جارە دێنم کە باسکردنی زنجیرەی لاکاسا دێ پاپێل یاخود تاڵانی پارە بوو، بە تایبەتیش وەرزی چوارەم. ئەوەش ڕای خۆتان لە comment دەربڕن، ئاخۆ زنجیرەیەکی چۆن بوو، وەرزێکی چۆن بوو، بەدڵتانە یاخود نا. بیریشتان نەچێت کە لایک و comment بکەن و هەروەها share یش بکەن لەگەڵ هاوڕێکانتان تا ببینن، بە تایبەت کە ئەوانەی زنجیرەکەیان بینیوە تا ئەوانش ڕای خۆیان دەربڕن. هەروەها دەکرێت لە چەند ڕووداوێک من هەڵە بم، تکایە ڕای خۆتان لە comment بنووسن. لە هەمووشی گرنگتر بیرتان نەچێت کە subscribe ی کەناڵەکەم بکەن. تاکو ڤیدیۆی زیاترمان دەبێت. ئەم review و پێداچوونەوەیە قەرار نەبوو یەکەم پێداچوونەوە بێت، بەڵام لەبەر ئەوەی زنجیرەکە بەم دوایانە هات نەمویست زۆر تاخیری بکەم هەر بۆیە کردم، بەڵام وەک گوتم لە داهاتوودا ئینشاڵڵا review و پێداچوونەوە و بگرە بابەتی زیاتری دەربارەی فیلم و کتێب و زنجیرە و بابەتی تر دەبێت ئینشاڵڵا. subscribe بکەن و لەگەڵ برادەرەکانتان هاوبەشی بکەن. لە ڤیدیۆکانی دواتر دەتانبینمەوە، سوپاس بۆ سەیرکردنتان.